مەسەلەن یەکێک لە تەوەجوهە زۆر بەهێزەکان لە تەحالوفی وەتەنییە، ئیشکردنە لە نیزامی داهاتووە، ئێستا خەریکی ئەوەشن ئەگەڕێن بەسەر حیزب و لایەنە سیاسییەکانە و خەریکی بیروڕاگۆڕیون لەسەر لەگەڵ هەموو لایەنەکانە. باسی ئەوە کرێ لە ئایندە ئیش لەسەر ئەوە بکرێ کە نیزامی حوکم لە عێراق بێ بە نیزامی زۆرینە و کەمینە. یعنی نیزامی زۆرینە ئەوەیە ئەوان بۆ نمونە ئەوان خۆیان تەحالوفی وەتەنی ئەگەر بتوانن بە تەنیا یان لەگەڵ چەند لایەنێکی تریشا ئەوەی کە پێوتری ئیستیفافاتی تازە، ڕیزبەندییە نوێکان لە قۆناغی ئایندە بۆ ئەگەر ئینتیخاباتی داهاتوو بکرێ لە قۆناغی ئایندە چۆن ئەمانە بتوانن لەگەڵ لایەنەکانە خوا حکومەت دروست بکەن، حکومەتی زۆرینە بێ نەک لەسەر ئەساسی ئەوە بێ هەمووی بەشدار بێ، یعنی کۆمەڵێ هێز تیا ببێ بە معارەزە. گریمان مەسەلەن بۆ نموونە ئەگەر وای لێ هاتەوە حوکم لە عێراق حکومەت نەک مەوزوعی سەرۆکایەتی کۆمار و پەڕلەمان ئەمانە نا. ئەگەر حوکم لە عێراقا وای لێ هات ببێ بە زۆرینە و کەمینە، حکومەت دروست بکرێ لەسەر ئەساسی زۆرینە و کەمینە، کورد چی ئەکا؟ ئیستعداداتی کورد چییە؟